سیسکنی سووری ئێزابێل، ئێزابێل پاستێل، ئێزابێل دۆبڵ پاستێل، ماشاءاللە. ڕەفرات سیسکن ئەحمەر پەنزوێلی ئیزابێل و ئیزابێل پاستێل، ئیزابێل دۆپڵ پاستێل. بيهم دوبل باستيل حامل الإيزابيل، هاي كلها حامل الفحول، والنثاية ما يصير أبدا الحامل، فقد الفحولة. وهاي تۆپاز أيضا بيها تۆپاز. بەڕێزان تۆپاز ئەگە سەیری کەین ڕەنگی سووری زیاتر ئەبێت، ڕەنگە سوورەکە زۆر زۆر زیاتر ئەبێت لە سنگ و لە پشتی و لە باڵیشە. ئەگە سەیری ئەو دوانەکەن، ئەوەی ئەو لایەن تۆپاسە، ئەوەی ئەم لاشان ئێزابێلی اعتیادی. ئەگە سەیری کەن لە مێکانە زۆر بە ڕوونی دەرەکەوێ، ئەوانە هەمووی تۆپاسن. 1، 2، 3، ئێرە 4 تۆپاسی تایە، ئەویان دەبڵ باستێلە. طبعاً بێچووی بڵین باوکی دەبڵ باستێلە، دایکی ئێزابێل دەبڵ پاستێلە، بەڵام نابێ بە هەڵگر، هەر بێ بە ئەوە بێ بە دەبڵ باستێلێکی اعتیادی. ئەمانە تۆپاسن ئەگەر سەیری کەن. ئەوانە ئێزابێلن، نێری ئێزابێلە، ئەوانە نێری ئێزابێلن، هذول فحول ئیزابێل. مانە هەمووی مێن، مێ تۆپاسیشی تایە ئەگەر سەیری کەن. طبعاً هەمووی بێچووی ئەم ساڵی خۆمن ماشەڵڵا. ئەمانە هیچ، ئەمانە ئەگەر سەیری کەن یەک تاکی تۆپاسی تایەویش دەرەکەوێت کە سنگی زۆر سوورە، یەک تاکە، ئەوەی ئەو سەریانە. ئەمانەش هەر بە هەمان شێوە ماشەڵڵا. ئەو تاکە ئێزابێل پاستێلە و تۆپاسیشە، ئەو تاکە گە سەیری کەن ئەویان. سبحان الله، لە ناو هەمووشیانە بەزە واڵقەکەیات بۆ دەرەوە نەمزانی. زۆر سپاس.